خۆشبەختانە ئەمڕۆ چەندین کاری وەرگێڕان دەکرێت و هەروە ئەمە میوانمان هەیە لە ستۆدیۆ لەسەر ئەم بابەتە قسەمان بۆ دەکات، بزانین گرنگی وەرگێڕان چی، بزانین ئایا وەرگێڕانەکان بە فلتەردا دەڕۆن و مەرجەکانی وەرگێڕان چییە. بۆ ئەو مەبەستە میواداری هاوڕا سەرچڵ ڕاوێژکاری زمانەوانی و کەلتوریمان کردو لە ستۆدیۆ ئەمڕۆ لە لامان میوانە. کاک هاوڕا سڵاو لێ بێ، بەیانیت باش. سپاس، بەیانیتان باش. بەیانیت باش. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ تۆ. زۆر سپاس. زۆر سپاس. بەڵێ. پێشەکی حەزەکەم بە سەریعی وەکو نەریتێک خۆم بناسێنم ئینجا قسە باشە. لەسەر بەڵێ. من لەدایکبووی ئەم شارەم، بەڵێ. ماوەیەکی زۆر لە ئەمریکا ژیم، لە ویلایەتی تەکساس. بەڵێ. ئەفسەری پاراستنی کەسایەتی تایبەتەکان بووم. بەڵێ. دوایەوە لێکۆڵەرەوەی تایبەت بووم لە ویلایەتی تەکساس، دەرچووی خولی مەشقی سەربازی سوپای ئەمریکام، دەرچووی پەیمانگای زمانەوانی وەزارەتی بەرگری ئەمریکام، دەرچووی school ی هەواڵگری وەزارەتی ئەمریکام، چەندین کۆرسی کەم بینیوە بۆی ئامادە بم بۆی لەم بوارانە ئیشکەم. بە total لە بواری ئەمنی سەربازی و هەواڵگری و وەرگێڕانە ئەزمموی 16 ساڵ کارم کردنم هەیە. کاک هەوراز، لە سلکی سەربازی و ئەمنیەوە چویتە بواری زمانەوانی و کولتوری. بەڵێ. کە هەڵبەت جیاوازیەکە زۆرە. بەڵێ. چ شتێک پاڵنەر بوو لەسەر ئەوەی کە تۆ بچیتە بابەتی وەرگێڕانەوە بۆ نموونە؟ وەڵاهی حەز و خولیا، حەز و خولیا وای لێکردم. ئیتر من ئەم هەموو جارێ بە هەموو کەسێک ئەڵێم سەریعترین ڕێگە بۆ سەرکەوتن لە هەر پیشەیەکا خۆشەویستی و هەبێ بۆ ئیشەکە و. بەڵێ کاک هەوراز، ئەگەر باسی وەرگێڕانمان بۆ بکەیت، وەرگێڕان چەند جۆری هەیە یاخود لە ئەمریکا چۆن پرۆسەی وەرگێڕان ئەنجام ئەدرێت، بەتایبەتی لە ناوەندە ئەکادیمی و چاپەمەنیەکان بۆ نموونە؟ ئەگەر ڕوخسەت هەبێ مێژوویەکی کورتی وەرگێڕان باس کەین بە سەریعی. فەرموو. وەرگێڕان کاتی خۆی تەقریبەن لە بەینی debate ێکی زۆری لەسەرە لەسەر مێژوو نووسان، یەکێک ئەڵێ خەڵکی هی میسۆپۆتامیا بۆ وەرگێڕانیان کردووە، یەکێک ئەڵێ بەینی چینیەکان و هندیەکان بووە، یەکێک ئەڵێ فرعونیەکان بووە، بەڵام ئەوەی کە هەمووی کۆکن لەسەری ئەوەیە کە دوای هاتنی کتێبی ئینجیلی پیرۆز کە قەشەیەک تەرجومەی ئینجیلی کردووە لە زمانی عیبریەوە بۆ یۆنانی، بەڵام هەتا 1972 زانایەکی ئەمریکی بە ناوی جەیمس هۆڵمز بەحسێکی کردووە لەسەر کاری وەرگێڕی، ئیتر لەوە داڕشتە کراوەتەوە. بەڵام ئەگەر بینە سەر سروشتی کاری وەرگێڕی، کاری وەرگێڕی وەرگێڕ ئەوەیە کە ئەبێ پەیام بگەیەنێت، باشە نەک وشە وەرگێڕێ، چونکە تۆ باسی داڕشتنەوە کردەوە، خاڵێکی زۆر جوان بوو کە باسە کرد. ئێمە لە کەلتوری خۆمانە بە کوردی بە جۆرێک قسە ئەکەین بۆی پەیام بگەیەنین، لە ئەمریکا بە جۆرێکی کێ، بە عەرەبی بە جۆرێکی لە زمانێکەوە بۆ زمانێکی کە ئەگۆڕێت. بەڵێ بەڵێ، لەبەرەوە ئەبێ بزانی چۆن پەیام ئەگەیەنی. بەبێ بوونی وەرگێڕ هیچ شتێک ناکرێ، هیچ گرێبەستێ ناکرێ، هیچ کارێکی حکومی، سیاسی، عەسکەری، هەر شتێک، هیچ شتێک ناکرێت. کاری وەرگێڕی بەگشتی دابەش دەبێت بەسەر دوو جۆرەوە. باشە، جۆری یەکەمیان بە ئینگلیزی پێڵێن translation. Translation ئەوە وەرگێڕانی document ە. باشە، لە زمانێکەوە بۆ زمانێکی کە لەسەر document ئەیکەی. جۆری دووهەم پێڵێن interpretation. Interpretation وەرگێڕی زارەکی. باشە، بەڵام ئەمە زیاتر بەکارێت ئەم جۆرە interpretation. بەڵێ، جۆری دووهەم interpretation سێ پۆلێن کراوە بە سێ بەش. بەشی یەکەم پێڵن consecutive. Consecutive چییە؟ ئەوەیە کە زۆر جار لە میدیاکانەوە ئەیبێنن سەرۆکێک دانیشتووە حەسەبی پرۆتۆکۆڵی وڵاتە یا لە لای چەپێتی یا لە لای ڕاستێوێتی تۆزە قساکە و ئەوەستێ و ئەویش بۆ بە ئینگلیزی پێڵن host of nation principle. Principle لایەنی بەڕێوەبەر، host of nation لایەنی میواندار. باشە، لە بینی لایەنی میواندار و لایەنی بەڕێوەبەرا دانیشێ قسەکان یەکا و ماوەی قسە ئەکا و ئەوەستێ، ماوەی قسە ئەکا و ئەوەستێ. بەعزێ جار ئەگەر ئەو قسەکەر زۆر قسە بکات ئەبێ بینوسێ بۆی فریا بکەوێ بیری نەچێتەوە، چونکە کاری وەرگێڕی ئەمانەتە بەڕاستی. باشە، ئەمە جۆری یەکەم لە وەرگێڕی زارەکی. جۆری دووهەم پێڵەن simultaneous. Simultaneous ئەگەر بینی بێتان لە باڵەخانەی نەتەوەیە گرتووەکان کە کۆبوونەوەی نوێنەری وڵاتەکان و سەرۆکی وڵاتەکانیان سەماعەیەکیان لە گوێیەت، ئەوە. لەو بەرەوە لە سەرەوە لە ژوورێکی کپا ئەوەی لە هۆڵی کۆنفرانسەکان بۆ نمونە سیمینارێکە میوانی بیانی تیایە بە هەمان شێوەی کە بەڕێزتان باستان کرد. بەس simultaneous ئەوە وەرگێڕێک بەس گوێ ئەگرێ لێ بە بەردا ئاگای لە هیچ نییە سەیری هیچ ناکا گوێ لە قسەکانی قسەکەر ئەگرێ بۆ ئەو زمانەی کە دایانناوە بۆ سەرۆکی ئەو وڵاتە کە وا وا پێشنیارەکرێ هەموو 30 خولەکێک ئەو وەرگێڕە بگۆڕێ چونکە ئەوە زەحمەتترین نەوعی کاری وەرگێڕیە چونکە زەلام چونکە ئەو ناوەستێ ئەم بە بەردەوامی قسە ئەکا ئەمیش بە بەردەوامی ئەبێ ئەبێ ئامادەی کا. جۆری سێهەم sight translation ە باشە ڕاستە ناوی translation ە لاچێت لێم پرسن بۆچی هەر لە بەشی یەکەمانە بوو لە translation sight translation ئەوەیە تۆ document ێک تێنێ بە چاوی خوێنیتەوە بەدەم بەو زمانی کە داوا و لێکراوە ئەیڵیتەوە. باشە باشە کاک گەوراز ئەمە لە ڕووی ئەوەی کە بە وتن ئەم translation ە بکەین بەڵام ئەگەر لە ڕووی با بڵین کتێب بێت یاخود ڕاگەیاندراوەکان بێت ئەمانە چ جیاوازێکی ئایا چەند پێویستە ئەمە بە ئامانەت و بە بەرپرسیارەتیەوە بخرێتە ناو کۆمەڵگاوە و ئایا مەرجی چییە بۆ ئەوەی کەسێک بتوانێت وەرگێڕان بکا بۆ نە بۆ کتێبێک؟ با من یەک شتان پێ بڵێم کاری وەرگێڕی تایبەتمەندیە لە بینی دوو کەوانە اختصاصە و قسەیەکی زۆر جوانە کرد. ئەو کەسەی لە بواری ئەدەبیاتا ئیشەکە، ئەو کەسەی لە بواری هونەرا ئیشەکە، ئەو کەسەی لە بواری سەربازیا ئیشەکە، لە باری پزیشکی و یاسایی و سەربازیا ئیشەکە، لە هەچ بوارێکا ئیشەکەی تێرم و وشە و داڕشتنەوەی خۆیی هەیە. ئەوە ئەوە کە کە خەڵکێکی زۆر ئاگای لەوە نییە. باشە کە کە زۆر زۆر هەستیارە. چونکە تۆ بە شێوەیەک قسەیەکەکەی لە کاری میدیا ئێوە لە یەکتری تێگەن ئێوە قسەیەکە من من میدیاکار نیم تێ ناگەم باشە وەرگێڕ ئەبێ بەردەوام بێ لە توێژینەوە بەردەوام بێ لە فێربوون لە بەرەی ڕۆژانە وشە و کورتکراوەی تازە دروزە بێ وەرگێڕ ئەبێ بە بێلایەنانە ئیتر ئەگەر ئەگەر بەشداری دانیشتنی لێکۆڵینەوەی کردووە ئەگەر وەرگێڕی دکتۆرە ئەگەر کتێب کتێبێکی وەرگێڕاوە هەچ document ێ بێ ئەبێ بە بێ لایەنانە شتەکە شتەکە بنووسێ بەبێ بە ئەمانەتەوە بەبێ کە هیچی بۆ زیاکە یان هیچی لێ هەڵگرێ ئەبێ ڕای خۆی نەڵێ. بەڵێ کەواتە کاک هەوراز ئەوانەی کە کاری وەرگێڕانەکەن تا چەند بە وریاییەوە مامەڵە لەگەڵ text ەکەن هەڵبەت تۆ کاری وەرگێڕانت کرد بە دوو بەشەوە text ەکە خۆی لە خۆیان لە هەموویا بوونی خۆی هەیە تا چەند پێویستە بە وریایەوە مامەڵە لەگەڵ text ا بکرێت؟ ئەبێت تۆ ئەبێت تۆ focus لەسەرەوە بکەیت کە بە باشترین شێوە پەیام بگەێنی چونکە وەکو لە هەوڵی قسەکانمە ئاماژەم پێکرد وشە بە وشە وەرگێڕی ئەوە لاچێ لابات. باشە لەوەچێ لابا لە نەس لە تێگەیشتن باشە بەڵام تۆ حتا ئێمە کاتی خۆشی کە کاری وەرگێڕیمانە کرد پێشوی کە دانیشتنەکە بکەین لەگەڵ لایانی بەڕێوەبەر کارە متمن ئەمڕۆ یەم لە لای چەپتەوە دانیشم لەگەڵ تۆ تۆ دەنگە بەرز کردەوە من دەنگ بەرزەکەمەوە تۆ لەسەر خۆ بووی من لەسەر خۆ بم تۆ دەست جوڵان من مەبەست هەمان ڕیتم بێ بەڵێ لەبەر ئەوەی کە ئەتەوێت تۆ بە بەرجەستەترین شێوە پەیامەکە بگەیەنی ئیتر ئەگەر ئەگەر وەرگێڕانی document بێ یان وەرگێڕانی زارەکی بێ ئەوە ناکرێ مەسەلەن من کەسێکم لەگەڵایە بە تووڕەیەوە قساکە لە کۆبوونەوەیەکە من بە پێکەنینەوە تەرجومە بکەم وکار کە کاری وەرگێڕی بکەم یان یان بە عکسەوە بەڵێ باشە. کاک هەوراز کاری وەرگێڕان، بۆ نموونە من وتارێکە مەقالێکە لە واشنتۆن پۆست یان لە نیۆرک تایمز وەرێگێڕم مەقالێکی سیاسیە یاخود بابەتێکی شانۆیی یاخود بابەتێکی کولتوری پرسیارەکەم ئەوەیە جیاوازی هەیە لە نێوان کاری وەرگێڕان لەم بابەتانەیا؟ وەڵاهی جیاوازەکە ئەوەیە ئەبێ تۆ بە. بۆ نموونە تێکستێکی ئەدەبیە، نەخێر سیاسیە، نەخێر ڕۆمانێکە، ڕۆمانێکە فڵان نووسیویەتی ئەمریکیە، ئیرلەندیە. ئەمە تا چەند ئەم پرۆسەیە ئاڵۆزە کە تۆ بیکەی بە زمانی کوردی بۆ نموونە؟ وەڵاهی هەتا ڕاددەیەکی زۆر ئاڵۆزە. ڕاستە زمانی کوردیش زۆر دەوڵەمنە باشە بەڵام. کێشەی مرادف دروست نابێت کاک هەوراز؟ بێگومان بێگومان ئێستا کێشەی ئەوە زۆر جوان بۆی کە وتێ زیندانی کردن. بۆ نمونە وشەیەکەی ئەمریکیە بەڵام لە ناو کوردا نییە. نا نا زیندانی کردن وشەی زیندانی کردن لە ئەدەبیاتا شتێکی کەی پێوترێ؟ لە هەواڵا شتێکی کەی پێوترێ لەسەر ئەو قسەی تۆ. ئینجا تۆ ئەبێ ئەو کەسە بێ شارەزایی هەبێ ئەبێ بە جوانی تێیگەیشتبێ لە ڕۆمانەکە پێشەوەی بیر لە تەرجو بیر بیر لە بیر لە وەرگێڕانەکەی کاتەوە. دایمە یەک شتی کەش هەیە وەرگێڕ ئەبێ بیکات. یەکەم شت وەرگێڕ نابێ بترسێ باشە لە کاری وەرگێڕان. دووهەم شت ئەبێ لەسەر خۆ بێت هەتا ئەتوانی لەسەر خۆ بە. سێهەم نابێت دوودڵ بی لە کاری وەرگێڕێ. مەبەستم چییە؟ کە ئەلێرە ئەمە ئیتر ئەگەر بۆ وەرگێڕانی document ە یان وەرگێڕانی زارەکیە ئێوە لێرە ڕۆژانە کارەکەن بە زمانی خۆتان قساکەن کە کوردیە. باشە من دڵنیام خاتون شتێک بە تۆڵێ یان تۆ شتێک بە خاتون ئەڵێ ئەڵێ ها مەبەستم چی بوو شتێکی کەو جوابەتەوە لەوا چێ من شتێکتان لێ پرسی من شتێکی کەم جواب بانەتەوە ئەم لە یەک تێنەگەیشتنانە لە سروشتی مرۆڤایەتی هەیە باشە شتێکی زۆر ئاساییە دایمە وەرگێڕ ئەبێ بە ئەو کەسەی لایەنی بەڕێوەبەر و لایەنی میوان بڵێ پێش ئەوەی کە کاری وەرگێڕی بکە تۆ مەبەستە ئەوە بوو ئەوەی پێ بڵێم من خۆم ئەوەم کردووە لە خوێندنیشما بۆ کاری وەرگێڕی ئەویان فێر کردووم باشە تۆ مەبەستە ئەوەیە بۆ یەکەم شت تۆ سیقەیەک پیاکەیت متمانەیەکی زۆر پیاکی لای هەردوو بلا ئەڵێ ئەمە لە خۆیە ترسێ و ئەیەوێ شتەکان وەکو خۆی بگەێنێ لە خۆیەوە شت ناڵێ ئەمە یەک دوو ناشبێ بە ماڵ لەسەرتەوە لەسەر لەسەر ناوی خۆ ناکەوێ لەبەرەوە لەسەر ئەو قسەی کە کردێ زۆر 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 زەرورە پێشەوەی کە تۆ ڕۆمانێک تێکستێک دەقێک نووسراوێک لەسەر نیویۆرک تایمز واشنگتن پۆست ئەوانە پێش ئەوەی کە بیر لە وەرگێڕانی بکەیتەوە بڕۆ جارێ دەجار 20 جار کورە 100 جار بیخوێنەرەوە. کاک هەوراز ببورە من ئەمێ شتیش کەش بڵێم ببورە سانا زان پرسیارت پێیە بۆ نمونە من زۆر جار دیقەتی ئەوە ماوە کە فیلمێکی ئەمریکی تەرجومە کرێت چ عەرەبیەکەی بێ یاخود کوردیەکەی بێ هەڵبەت کولتوری ئەمریکا وایە کە زاراوەی ناشرین بەکارێت. بەڵێ. خۆت لە ئەمریکا ژیایی. بەڵێ. زۆر جار دیقەتی ئەوەم ماوە لە عەرەبیە معالەجەی ئەمە ئەکرێ بە جۆرێ لە جۆرەکان ئایا ئێمە تا چەند ئەتوانین معالەجەی ئەم وشانە بکەین یاخود مرادفێکی کەی بۆ بدۆزینەوە وەک پێم وتی ئەوە کولتوری ئەوانە زۆر جار وشەی نەشیاو قسەی تیایە بەڵێ. ڕاستە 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 بێگومان زمانی کوردیش هیچی کەم نییە لە زمانەکانی نەتەوەکانی تر. ئێمەش ئەگەر ئەگەر بۆی بگەڕێین دڵنیا بە term هەیە دڵنیا بە ئەتوانین بە نەوعێک کاری وەرگێڕانەکە بکەین تێکستەکان بنووسین مناڵ بیبینێ ئافرەت بیبینێ گەورە بیبینێ بەکەڵکی ئەوە بێ لە جەوێکی خێزانیە لە کەشێکی خێزانیا دانیشیت سەیری ئەو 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 فلیمانە بکەی وەکو وتم زمانی کوردی زمانێکی دەوڵەمنە بەڕاستی بەس ئەوەیە کەوتوەتەوە سەر ئەو کەسەی کە کاری وەرگێڕەکەگە هەتا چەند ئەزموونی هەیە یان هەتا چەند هەر لەو ڕوانگەیەوە ئەڵێن وەرگێڕان کارێکی قورس و ئاڵۆزە. بەڵێ هەتا چەند تا هەتا چەند ئەزموونی هەیە هەتا چەند تاقەتی هەیە هەتا چەند ئەگەڕێ باشە یعنی هەیە هەیە ئەش ئەشیزانێ ئەڵێ دەی با ئەوە بنووسم بەڵام impact ەکەی بەرکەوتنەکەی نازانێت لە کۆمەڵگا چییە. بەڵێ کاک هەوراز هەندێ وشە هەیە بە هیچ جۆرێک کە با بڵێین مڕادیفەکەی نییە چۆن ئەمە چارەسەر دەکەن؟ وەڵاهی ئەوە ئەو کەسانەی کە لە مەبەستە کوردیەوە نییە؟ لە کوردیەوە کە یەکی بە زمانێکی ئینگلیزی بۆ من لەناو خۆمانە یەکەی بە سەعبەداکەم کە دەڵێین ئەوە جیڕەی دەرگا ئەڵێن چیەوە بە فڵان شت ئەڵێن چیەوە ها مەبەستم هەندێ وشە هەیە لە کوردیەوە کە یەکی بە زمانێکی تر ڕەنگە لە زمانەکەی تردا مڕادیفەکەی نەبێت چۆن ئەمە چارەسەر دەکرێت یاخود بە پێچەوانەوە بزەبت؟ هەمووی مرادیفی هەیە هەمووی وەرئەگەڕێت باشە بەڵام ئەوەیە ئێمە تۆزێ بەداخەوە زمانەکەی خۆمانمان تۆزە ئیهمال کردو چۆن باشە ئەو مرادیفانە ئەگەر بڕی ئەگە بگەڕی لە ناو فەرهەنگی کوردیە هەمووی تێ باشە باشە بەڵام ئەوەیە چونکە ڕۆژانە بە حکمیەوەی کە وەزعی مێژووی کورد و وەزعی ئێستای کورد و ئەم شتانە تەسیراتی وڵاتانی چواردەور و وەکو کەلتور و وەکو کورد و وەکو ئەو شتانە زیاتر وشەی وڵاتانی کەمان هێناوەتە ناو ناو فەرهەنگی خۆمانەوە بەڵام دڵنیابە لەوەی کە هەموویمان هەیە دڵنیابە هەم هەمووی وەرئەگێڕێت ئەگەر کەسی پسپۆڕ دابنرێت. بەڵێ کاک گەوراس لەگەڵ ئەوەی کە وشەی بیانی هاتۆتە ناو زمانەکەمانەوە هەندێک جار ڕەنگە وەک خۆت دەڵێیت کە نەتوانین گرنگی بە زمانی کوردی بکەین. بەڵێ. بەڵام لەگەڵ ئەوەشدا ئێستا پێشکەوتنی تەکنەلۆژیا هەیە دەتوانین لە ڕێگەی social media لە ڕێگەی تەکنەلۆژیاکانەوە بەکاری بهێنین ئایا تا چەند social media کاریگەری هەبووە لەسەر ئەوەی کاری وەرگێڕان ئاسا بکان بۆ وەرگێڕەکان؟ وەڵاهی خۆی social media خۆی لەگەڵ کاری وەرگێڕانە کارێکی کە هەیە پێڵەن ڕاوێژکاری کەلتوری. باشە. هەردووکیان بەیەکەوە ئیشەکەن. بۆ نمونە ئێستا تۆ کەسێکی ئەمریکی دێیتە کوردستان و لەگەڵ بەرپرسانە کۆبیتەوە زمانێکی زمانێکی باشە زانێ وەرگێڕەکەی بەڵام لە بواری کەلتوریان نەیخوێنیوە باشە هەردووکی بەیەکەوە داخلی social media بووە هاتمەوە سەر پرسیارەکەی تۆ باشە هەردووکی بەیەکەوە ئەگەر دیقەت بێ ئێستا هیچ کەلتورێکی شاراوە نەماوە بەهۆی social media وە ئەوەش یارمەتی ئەوەی یاوە کە کەلتوری وڵاتان بە گشتی هەمووی لە ناو یەکا بتوێتەوە. کەواتە پێت وایە پێش ئەوەی کاری وەرگێڕان بکەیت دەبێت شارەزای کەلتوری ئەو وڵاتە بیت؟ بێگومان بێگومان زۆر ڕاستە بەڵێ. کاک هەوراز کاتێک بۆ نمونە لە تەلەفزیۆن مامۆستایەکی زانکۆ لە هارڤارد بێ یاخود لە هەر زانکۆیەکی کێ بێ بۆ نمونە قسە ئەکات یاخود وەزیری دەرەوەی فڵان شوێن فڵان شوێن بە شێوەیەکی شاراوە قسە ئەکات ئەمە ئەرکی وەرگێڕ نییە کە بە زمانێکی سادە و پاراو ئەم پەیامە هەم پەیامەکە بگەێنێ هەم بە زمانێکی سادە بیگەێنێت دواجار تۆ قسە بۆ خەڵکەکەیت لە هەموو ڕەنگەکان بۆی هەوڵ بینەر تێبگا لەو مەبەستە. خۆی ئەوەی تۆ باسیەکەی زۆر ڕاستە زۆر زۆر ڕاستە بەڵام کارە ساتەکە لەوە پەیامەکە بگا بەڵام تۆ تا چەند ئەتوانی بە زمانێکی پارا و سادە بیگەنی بۆی نەخوێنەوارێک گوێ لێ ئەگرێت نەخێر شوانکارێک گوێ لێ ئەگرێت نەخێر مامۆستای گوێ لێ ئەگرێ ئەندازیارێک گوێ لێ ئەگرێت بەڵێ. زۆر ڕاستەکەی بەڵام کێشەکە لەوایە لە هەموو زمانێکە زمانی official هەیە هی فەرمی باشە زمانی سەرجادەش هەیە کارەساتەکە لەوە ئەو سەرۆکەی کە قسە ئەکا لەو کاتا کە لەسەر میدیا قسە ئەکا term ی زۆر زۆر professional و فەرمی بەکارێنێ باشە هەتا خەڵکی وڵاتەکە خۆشی هەنێکی هەیە لی تێناکە ئێستێم بۆ نمونە ئێمە ئێمە ئەمە کوردین لە هەموو شعرەکانی قانع و مەحوی تێناگەین بەعزە جار چیان وتوو بە دڵنیایی. ئەچینەوە لای گەورەکانمان ئەڵێ مەبەستی چییە چی کردووە یان یەکی دانیشە باسێکە. دێڕێکی شعری مەحوی ماستەری لەسەر خوێنراوە بۆ نمونە. ڕەحمەتێ لێ بێ بۆ نمونە سەرۆکی ئەمریکا کە قسەکە لە چاوپێکەوتنە فەرمیەکانە ئەمە بۆکو نمونە ئەهێنمەوە ئەڵێ I wanna emphasize باشە emphasize شارەزایە نەبێت تێ ناگەی بەڵام خۆی مەبەستی چێڵە I wanna make sure ئەمێ تەکیید کەمەوە سەریکە لە کووە گۆڕا بۆ لە ڕۆژهڵاتەوە گۆڕا بۆ ڕۆژاوە باشە بەڵام لەبەر لەبەر پرۆتۆکۆڵ وڵاتەکە و لەبەر دەرکەوتنی سەرۆکی وڵاتەکان ئەبێ دەستەواژە و term و زاراوەی زۆر فەرمی بەکاربێنن ئەوەی تۆ ئەڵێی 100% لەگەڵتام باشە بەڵام ئەوەیە مشکیلەکە ینی نە ئەو نە ئەو لە level ی خۆیەتە خوارەوە خەڵکەکەش حاقی خۆیەتی ئەویش تێبگا. بەڵێ. باشە کاک هەوراز باسی لەوە کراکام کە ڕەنگە شوانکارێک یاخود کەسێک گوێت لێ بگرێ ئەمە تەنها باسی ئەومان کرد بە گوێگرتن هیچ بەڕاستی هیچ گرنگیمان بە بڵاوکراوە و کتێبەکان نەدا ئاکام با باس لەو کتێبانە بکەین کە دەخرێنە بازاڕەوە هەموو بابەتێک شایانی ئەوەیە کە وەربگێڕێت؟ وەڵاهی لە ڕاستیە من لەو بوارە ئیش ناکەم کە حکوم بم بەسەر نووسینی کێ و کێیە باشە ئەوە ئیشی من نییە ئەوە ئیشی پرۆفیسۆرەکانە نووسەرە گەورەکانە ئەو شتانەیە بەڵام ئەگەر وەکو دوو کەس قسە بکەین لێرە کە ئاڵوگۆڕی ڕابکەن ئەوەیە کە هەیە بۆ پارە پیاکردن هەموو شتێکە نووسێ و بڵاوێکاتەوە بۆ بزنزی خۆی باشە چونکە زۆر زانست هەیە زانست نییە باشە زۆر زانستیش هەیە زانستە بەواتای وشە بەڵێ کاک هەوراز من دەرەنجام ئەڵێم ئێمە ئێمەی کورد لە کوێی پرۆسەی وەرگێڕانداین هەڵبەت دەماکەمە دوا پرسیار و ئەگەر بە کورتی وەڵام بیتەوە فەرموو. وەڵاهی کاکی من بایەخێکی زۆری پێنەدراوە بەڕاستی. بەڕاستی ئێمە لە دواوەین. هیچ پێشنیار و پرۆژەیەکت پێ نییە؟ وەڵی پێشنیارم ئەوەیە کە لە ناوەندی خوێندنەکانە accent زاراوەی ئەمریکی داخڵ بکرێ وەکو اختصاص جیا بکرێتەوە بەریتانی جیا بکرێتەوە ئەم شتانە جیا بکرێتەوە دەورات زۆر هەبێت چونکە چونکە بە خول مرۆڤ پێشەکەوێت تۆ بەو شێوە develop ی خەڵکەکەی. بەڵێ. بەڕێز هەوراز سەرچڵ ڕاوێژکاری زمانەوانی و کلتوری سوپاس کاتی خۆت بە ئێمە بەخشی. سوپاس بۆ میوانداریتان. سپاس بۆ تۆ. سپاس کە لەگەڵمانا بووی.